ئەرکان و پایەی لەبەرکردنی قورئان یان خوێندنی قورئان چەند مەرتەبەیەکە، یەکەمیان ئەوەی کە ئینسان بۆ خۆی فێر ببێت، چونکە ئەمە یەعنی فەرمانی خوای گەورە سبحانە وتعالی کە لە چەند ئایەتێکا بە ئەمرە فەرمێ، ورتل القرآن ترتیلا، ئیمامی عەلی لە تەفسیرەکەیا فەرمێ، هو تجوید الحروف ومعرفە الوقوف، یانی جوان خوێندنەوەی پیتەکان لەگەڵ ناسینی زانینی شوێنی وەستانەکان و دەستپێکردن، وقف و ابتداء. یا کە فەرمی، الذین آتیناهم الکتاب یتلونه حق تلاوته اولئک یؤمنون به، حەقی تیلاوەتەکە بەشێکی لە سەرەتادا ئەوەیە کە ئینسان بۆ خۆی هەوڵبا بە جوانی، بە دروستی، بە ڕەوانی قورئانی پیرۆز بخوێنێتەوە. ئەمە هەنگاوی یەکەمە. هەنگاوی دووهەم ئینجا هەوڵ بدا فەهمی بکات، یانی تێی بگات. چونکە بەڕاستی تێگەیشتن لە قورئان بۆ هەنگاوی دواتر بۆ لەبەرکردنەکەی یعنی ئاسانکارترە. بۆ ئێستا تۆ تەماشاکەی حتا لەو مسابقاتانی کە دەکرێت لە عالەمی ئیسلامیدا جاران هەر دەیانوت بزانین کێ هەموو قورئانی لەبەرە، ئێستا لەگەڵ لەبەرکردنی هەموو قورئانی پیرۆزە بەشێکیان تەفسیرەکەیشیان یعنی پێویست کردووە و بەشێکی تریان بۆ نمونە ئەسباب نزول ئیمامی سیوطی ڕەحمەتی خوای لێ بێت ئەمانە هەمووی چەنە گرنگن ئینجا دوای ئەوە دێ بۆ مەسەلی لەبەرکردنی قورئانی پیرۆز ئینجا دوای ئەوە ئینسان ئەوەی کە پێیەتی بیگەیەنێت چونکە خیرکم من تعلم القرآن وعلمه.